هۆنراوەی ڕەمەزان بە پێنووسی شاعیر محەممەد کەیفەری، خوێندنەوەی ئازاد پێنجوێنی. شەوقی ئاسمان و سەمایە، ئەمشەو بۆ من بێ هاوتایە، فریشتەکان لە ناوایە، قوربانی لوتفی سەروەرم. مژدە بێ لێت ڕەمەزانە، مانگی پڕ خێر و ئیحسانە، بۆ هەموو ئەهلی ئیمانە، بە فیدای حوسنی پەروەرم. ئەگریم بە دیار میهری خواوە، فرسەتە بۆ من لواوە. بۆ منی عەبدی پڕ گوناه، بە تەمای ئاوی کەوسەرم. دەنگی قورئان دێتە بەر گوێم، سەڵای مزگەوت نزیکە لێم. دەروێشێکی زکری سەر ڕێم، هەر تۆی سەرکار و ڕەهبەرم. چەند هیلالی دڵ فڕێنە، ئاسمان و بەدری بێ وێنە، چرای ڕێگەت دائیرسێنە، عەوداڵی لوتفی دادوەرم. لە بەربانگ و پارشێوانی، لە جوانی و بۆنی خوانی، لەیلەتولقەدر و شەوانی، سەودای ئەڵڵاهو ئەکبەرم. دڵەکان پاک ئەبێتەوە، دەرگای ڕەحمەت ئەکرێتەوە، بەتەمای جەژنم بێتەوە، بۆنی گوڵاو و عەنبەرم. ئەگریم بە دەم زکری خواوە، ئەم مانگە بۆ من لواوە، لە دڵما ئەشقێک ڕواوە، هەر تۆی سەردار و ڕابەرم.